ئەچینە لای یەکێکی تر لە تەوەرەکانی ئەمڕۆمان کە باسکردنە لە شوێن و کاتی گونجاو بۆ ڕاهێنانکردن بۆ ئەوەی کە ئێمە ڕۆژانە وەرزشی تیا ئەنجام بەین و هەموو کاتێکیش وتومانە گرنگی و تایبەتمەندی وەرزشکردن بۆ خودی خۆمان ئەوەیە کە ئەتوانین لە هەموو نەخۆشیەکان بەدوور بین، لە کێشی زیادە بەدوور بین و کۆمەڵێک گرفتی تەندروستی هەیە ئێمە لێی بەدوور بین و ئەوەشی کە زۆر گرنگە چەند لایەنی دەروونیمان ئارام ئەکاتەوە وەرزش کردن، جەستەیەکی ڕێک و جوانمان پێ بەخشێ وەرزش کردن، ئەمە وامان لێکا کە خواردنێکی باشمان هەبێ، خەوێکی باشمان هەبێ و ئەمانە چەند تایبەتمەندی تێکەر بۆی بڕۆی زۆر تایبەتمەندی تریکەی هەیە کە ئەم هەموو تایبەتمەندیەی هەبێ پێویستیشمان بەوەیە کە ڕێنمایی وەربگرین لە چ کاتێکا وەرزش کەین لە چ شوێنێک بیکەین زۆر کات کۆمەڵێ پرسیارمان لا دروست ئەبێ ئێستا لەم وەرزی سارد و سەرمایەین ئەڵێ لە زستانا وەرزش ناکەم بەخوا کێشم دانابەزێ بۆ ئیتر دنیا گەرم نەبێت تۆ کێشت دانابەزێ یاخود زۆر جار ئەڵێ بەخوا من کۆمەڵێ سەرما ڕووم تێکا وەرزش ناکەم بۆچی نایکەیت یانی چەندین پرسیاری کە هەیە کە ئێمە بتوانین ئەمڕۆ گفتوگۆی زیاتری لەسەر بکەین وەشی کە زۆر گرنگە ئەوەیە کە ئێستا پەتایەکی زۆر بڵاو بۆتەوە لەناو هاوڵاتیانی خۆمانە ئایا ئەڵێ گەر ئەم پەتایەم هەبێ بڕۆم بۆ وەرزشکردن لەوەی کە ئارەقەکەم و یاخۆ بچم مەلە بکەم و بچمە ساونا و ڕێژەیەکی زۆری تر بەرمەیات ئەمانە ڕێگای تەندروستن یاخود نا ئەبێ بە پشوو بە جەستەمان بین گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ڕێبەند کامەران وەکو مامۆستای زانکۆ و ڕاهێنەری وەرزشی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە دکتۆر گیان سڵاو لێ بێ بەیانی باش سڵاو لێوەش بەیانی ئێوە ئاماژەم بە بینەرانیش کۆمەڵێ باش. تایبەتمەندی یا لەوانەیە زۆر تایبەتمەندی کەش هەبێ کە من نەمگوتبێ بەڵام ئەوەی کە گرنگە تا چەند گرنگە ئێمە پێش ئەوەی وەرزش کەین بزانین کاتی وەرزش چییە و شوێنی وەرزشکردنمان چییە؟ سەرەتا با باسی ئەوە بکەین کاتەکە چ کاتێک گونجاوە، تەبعەن بە هۆی سەرقاڵی ژیان و ئیش و کار و مەسەلەی دەوام و ئەمانەوە کاتەکە ئەکەوێتەوە سەر خۆت، بەڵام ئەگەر بۆم بڵێی چ کاتێک باشە من بۆ تەسنیفەکەم بەسەر دوو فیئەیا دابەشی ئەکەین، یەکێکیان ئەوەیە ئەوانەی کە قەڵەون، ئەوانەی کە یانەوێ وەزن دابەزێنن ئەوانە باشترە کە بەیانیان زوو پێش ئەوەی نان بخۆن کۆمەڵە جوڵەیەک هەیە بیکەن کە ئیسفادەی لێ بکات بۆ دابەزاندنی کێشی. ئەوانەی تر کە یانەوێت لایەنی جەستەیان بەرەو پێش بڕوا یاخود ئەیانەوێ بنیاتنانی ماسولکە بکەن ئەمانە باشترە کە لە عەسرانە یانی لە کاتێکا بێ کە ژەمی بەیانی و ژەمی نیوەڕۆشی خواردبێ لە عەسرانە یاخود لە ئێوارانە تەمرین کە بۆ سوودی باشتری ئەبێت. باشە جا دکتۆر ئێستا کە وەرزی سەرمایە زۆرێک لە کەسەکان لانەیە زۆر تەممەڵتر بووبێتنەوە لە ئەم کاتانەدا بە پێی زانیاریەکان باشترین وەرزشەکان بۆ وەرزی سەرما کامانە ئایا بۆ نمونە ئەگەر مەلەی کردو پێشتر لە سەرماشا ئەتوانێ بەردەوام بێت پیادەڕەوی کردو ئەتوانێ بەردەوام بێ؟ ئەتوانێ بەردەوام بێت چونکە زۆرێک لە وڵاتەکان با بڵێن وڵاتانی کە عەفوم بکەن ئەو وڵاتانی کە سەرمایەکی زۆریان هەیە وڵات هەیە دایمە ساردە هەموو جۆرە وەرزشەکانیشی تیا ئەنجام ئەگرێت لەبەرئەوە ئاساییە تۆ مەلەو کردووە بەردەوام بی لە مەلە ڕۆیشتنە کردووە بەردەوامی بەڵام مڕاعاتی ئەوە بکەی کە تۆ کاتێک لە مەزبەحێک گەیتە دەرەوە ئێستا لەم جەوە ساردەیە پێویستەکە خۆ گەرم داپۆشی هەوایەکی سارد لێو نابووی نەخۆش نەکەوی یاخود ئەو کەسەی کە ڕۆیشتنێکی کردووە لە پارکێکا سەرەکەی لە وەرزی زستانە هەنێ ڕۆژێ بارانێکی زۆرە بارێ ڕەشەبایەکی زۆر بەهێزە ئەمە لەوا چێت ئاستەنگیەکی بۆ دروست بکە بۆیە باشتر وایە ئەو کاتانەی کە کەشوهەوا لەبار نییە بۆ وەرزشەکانی دەرەوە یاخود سەرمایەکی زۆر هەیە توان ڕوو لە هۆڵە وەرزشەکان بکەن ئەم یانی بە خۆشحاڵی و ئێستا ڕێژەیەکی زۆر لە جیمەکان کراوەتەوە توان بەشداری بکەن لەوێ و تا ڕادەیەکیش پلەی گەرمیەکەی گونجاوە بۆ جەستەی خۆ کە تووشی هیچ حاڵەتێکی نەخوازراوە نەکا بە تایبەتی نەخۆشیەکان. زۆر باشە دکتۆر ئێستا کە جێگەی دڵخۆشی یانی بەبێ جیاوازی لە نێوان خانمان و پیاوانیشە ڕووەکەنە هۆڵە وەرزشیەکان ئەوەی کە گرنگە پێش ئەوەی ئێمە وەرزش بکەین چەند پێویستە بەوەی کە کۆرسێکی تایبەتمان هەبێت لە ڕێگەی ڕاهێنەرەوە لە خۆمانەوە وەرزش ئەنجام نەین لە خۆمانەوە کۆمەڵێ جوڵە نەکەین کە زۆر جار لێکەوتەکانیمان بینیوە زۆر کەس لە سەرەتا بۆ پەنای بردووە بۆ کۆمەڵێ جوڵە لەوانەیە ئەژنۆی سوڕابێ ئیتر واز لە وەرزشەرە بێ بێنێ لەوانەیە شانی دەرچووبێ یاخۆ قۆڵێکی عەزێتی گەیشتبێ چەند گرنگە ئێمە بە پێی ڕێنمایی وەرزش بکەین بۆ ئەوەی کە سوود بە جەستەمان بگەیەنین زیان بە جەستەمان نەگەیەنین. 100% ئەبێ بە پێی ڕێنمایی وەرزش کەی ئەمە یانی شتێکە کەسمان ناتوانین لە خۆمانەوە بیکەین هەموو ئیشێک پسپۆڕی خۆی هەیە یانی من کاتێک کە. بڕیاری ئەوە ئەیەم دەستکەم بە وەرزش کردن پێویستەکا لە ئەهلی ئیختیساس بپرسم ئەرێ چی بکەم وەکو چۆن من ئەگەر سەیارەکەم شتێکی لێ بێت چووم بە لای فیتەرێک ئەوان ئەهلی ئیختیساسن کاتێک کە ناساغە بمە چوومە لای پزیشکێک ئەوە ئەهلی ئیختیساسە وەرزشیش بە هەمان شێوە بۆ ئەهلی ئیختیساس ڕۆی پرسیاریان لێ ئەکەیت ئایا من ئەم جوڵانە گونجاوە بۆ من خۆ کاتێک کە ڕوو لە جیمێک لە هۆڵێکی وەرزشیەکەی هەموو ئامێرەکان ڕەسمیشی لەسەرە بەڵام ئایا من چەند بکەم تۆ چەند بکەی چەند جار دووبارەی کەینەوە چەند کێش بەکار بێنین چەند کیلۆ چەند set بکەین ئایا لە بینەکەیا چەندێک پێویستم بە پشووە ئایا چەند ڕاهێنان بکەم چەند ئامێر بەکار بێنم ماسولکەی قاچم یاری پێ بکەم سێ ڕاهێنان بکەم چوار بکەم پێنج بکەم کێ بێ دوو بکات کێ بێ سێ بکات ئەمانە هەمووی پێویستەکە ڕاهێنەر بە بەرنمەیەک بۆ دابڕێژێت لە هەیئەتی ئەوەی کە پێی ئەڵین کۆرس یانی ئەو کۆرسەی کە دابنرێ بۆی. باشە تەمەن لەم نێوەندەیا چۆن دەورە بینێت و هەروەها نەخۆشیە درێژخایەنەکان. تەمەنیش و نەخۆشیە درێژخایەنەکان تەوان تەمەن هەموو تەمەنێک گونجاوە وەرزش بکات مرۆڤ هەر لە سەرەتاوە کە لە دایکە بێت دوای مدەیەک دەسەکا بەوەی کە بڕوات ڕۆشنەکەش حسابی وەرزشی بۆ کەن کەواتە تۆ هەتاوەکو لە ژیانا بی مافی ئەوەت هەیە وەرزش بکەیت و بەردەوام سوودیشی لێ بینیت بەڵام بەپێی تەمەنەکان جیاکاری کراوە یانی مەسەلەن تۆ تەمەنی 70 ساڵێک ناکرێت لەگەڵ 25 ساڵێکا مقارەنە بکەین حەتمەن تەمەنە گەنجە گونجاوەکە ئەتوانێت قورساییەکی زیاتر هیلە جوهدێکی زیاتر بەکاربێنێت بەڵام ئەوانەی کە بەساڵاچوون ئەوان باشترێکە ئاگاداری ئەو حاڵەتە بن کە جوهدێکی زۆر بەکار نەهێنن لەبەر تەندروستی دڵیان و تەندروستی ئۆرگانەکانی ناوەوەی جەستەیان، هەروەها مڕاعاتی ئەوە بکەن کە ئەم جومگانەی کە چەنەها ساڵە بەکاریەت ئەبێ ئاگاداری ئەوە بێت، خۆ ئەگەر هەر لە سەرەتاوە وەرزشی کردبێ ئەوە باشترێکە، بەڵام ئەگەر لە تەمەنێکی درەنا دەست کەی بە وەرزش کردن ڕاستەوخۆ لەگەڵ ئەو قورساییە زۆرەیا بڕۆی ئەمە زیانت لێگەیەنێت، پێویستە کە تەدریج بێت. زۆر باشە. پرسیاری دووەمیان وابزانم لەسەر نەخۆشیە درێژخایەنەکانە تەوان نەخۆشیە درێژخایەنەکان زۆر زۆرن یەکیان ئەگەر بە نمونە وەربگرین با بڵێین ئەوانەی کە کێشە لە جومگەکانیانا هەیە ینی تەوەری بەرنمەکەمان لەسەر کەش و هەوا و سارد و ئەم شتانە بوو ئەوانەی کە کێشەی جومگەیان هەیە ئەمە ڕاستەوخۆ کاریگەریە بێ لەسەریان خەڵکانێک هەیە کێشەی فەقەراتیان هەیە کێشەی ئینزیلاقیان هەیە ئەمانە کە لە جەوێکی ساردا تەمرین ئەکەن ئەبێ زۆر بە حەزەرەوە تەمرینە بکەن چونکە سەرما دوژمنی ئەمانە بۆیە زۆربەی کات پزیشکەکان پێیان ئەڵێن چی مەهێڵە ئەو شوێنە و سەرمای بێت، کێشە لە فەقەرەکانی ملتا هەیە ئەڵێ باشتر وایە ملت داپۆشی بۆ ئەوەی کە سەرمای نەبێت، بۆیە ئەم بەڕێزانەی کە ئەو حاڵەتانەیان هەیە باشتر وایە لە کەشێکا تەمرینەکە بکەن کە پلەی گەرمیەکەی تا ڕادەیەک گونجاو بێت بۆ جەستەیان، چونکە هەموو سەرمابوونێک واتە گرژبوونی ئەو ماسولکانی کە لە دەوری بڕبڕەکانا هەیە ئەمەش زیانی پێگەیەنێ کە وای لێکا هەنێ جار جوڵەکانی زۆر بە زەحمەت بۆکرێت و لە جێیا ئەیخات. زۆر باشە بچینە لای ئەوەی کە وتت خۆش لەسەر کەش و هەوا لە پێشەکیەکەشما باسیۆم کرد زۆر کەس هەیە ئەڵێ بەخوا زستانان من وەرزش ناکەم هەر سەرمام سەرماکەم بۆ بەجێ مێنێ یان هەر نەخۆشیەکەم بۆ بەجێ مێنێ لە هاوینە باشە گەرمایە کێشم دابەزێ دکتۆر ئەمە تا چەند پشت ڕاست دەکەیتەوە وەرزشکردن پەیوەندی بە وەرزەکانەوە هەیە یاخۆ وەرزش هەبێ بەردەوام بکرێت؟ ئێمە دەستەواژەیەکی هەڵە بڵاو بۆتەوە لە ناومانە ئەویش ئەوەیە خەڵکێک هەیە ئەڵێ من لە هاوینا تەمرینەکەم لەبەرئەوەی ئارەق زۆرەکەمەوە وەزنم دابەزێنێ بەڵام ئەم شتە هەڵەیە ئێمە با بزانین ئەم ئارەقکردنەوەی خۆی چییە ڕێژەیەکی زۆری لە ئاوە ڕێژەیەکی کەم خوێیەکانە تۆ کاتێک کە ئاوە خۆیتەوە تاویزێ و ئاواکەیتەوە چەوری میکانیزمێکی هەیە ئەبێ بسووتێ بۆ ئەمە بەستەش پێویستی بە چییە پێویستی بە ئۆکسجینە ئەم ئۆکسجینەم لە کوێوە دەست دەکەوێت لە جوڵەی بەردەوامەوە کەواتە زستان بێ هاوین بێ هەتاوەکو جوڵەی بەردەوامە نەبێت ئارەقکردنەوە کێشە دانابەزێنێت تەنها ئەو ڕێژە ئاوەی کە لە جەستەیە لە ڕێگەی ئارەقکردنەوە دەری ئەیەیت ئەمە ئەگەر وابوایە من بە ئارەقکردنەوە یاخود بە کەشێکی گەرم وەزنم دابەزیایە بوایە مەنتیقەکانی خەلیج قەڵەوی تیا نەبێت لەبەرئەوەی گەرمایەکی زۆر و ئارەقکردنەوەیەکی زۆری تیایە و بە پێچەوانەوە مەنتیقانی وەکو سوید و نەرویج بێ هەموویان کێشیان بە نەوعێکی تر بوایە بەڵام سەرەکەین پێچەوانەیە ئەمە لایەنێکیان لایەنێکی تر ئایا وەرزشەکە لە زستان یاخود لە هاوینا تەبعەن با ئەم شتە بۆ بینەران ڕوونکەینەوە وەرزشکردن لە کەشێکی ساردا زۆرترین بڕی کالۆری ئەسوتێنیت تۆ بۆ ئەم ئەو کاتێک کە جەستە و سەرمایەتی چ حاڵەتێکە تووشە بێ سەرکی لەشە ئەلەرزێ ئەم لەرزینە خۆڕسکە ینی جەستەی خۆ وا ئەکات لەشە هەڵە لەرزێ بۆچی ئەماکە بۆ ئەوەی ئینتاجی یاخود سووتانی بڕێکی زۆر لە کالۆرەکانە بۆ بکات کالۆرەکانە گەر بیکەین بە کوردی یەکەی گەرمۆکەیە کەواتە گەرمیم ئەیاتێ گەردی گەرمیە ئەم هەڵلەرزینە وا ئەکا من لەشم گەرمی بێتەوە. یانی من لەو فەترەی پێشووە ڕاپۆرتێکم خوێنەوە لەسەر یاریزانێکی مەلەوانی کە بۆ ئۆڵۆمپیاد خۆی حازر کردووە ڕۆژانە 8000 کالۆری زیاتری وەرەگرت لە خۆراکەکەی بۆ لەبەرئەوەی لە. مەسبەحێکە لە حەوزێکا مەلەی کردووە کە پلەی گەرمیەکە چوار پلە کەمتر بووە واتە بۆ هەر پلەیەک دوو هەزاری وەرگرتووە ئەمە باسی یاریزانێکی ئۆڵۆمپیاد ئەکەین کە مستەوایەکی بەرزی هەیە بۆیە هیچ کات ڕێگر نییە تۆ زستان بێ هاوین بێ توانی وەرزشی خۆ بکەیت و حەسەب ئەو ئەنجامە یاخود ئەو هەدەفەی کە هەتە ئەتوانی ئەنجامەکە بەدەست بێنی. باشە کاتە ڕێنماییەکان بۆ نموونە بۆ جل و بەرگ بۆ ئەمانە چیە لە کاتی زستانە بۆی کە کەسەکە هەم وەرزشەکە بکا هەم دواییش کێشەی زیانی پێ نەگا. یەکەم جار با بزانین ئەو شوێنەی کە ئێمە تەمرینی تیا ئەکەین ئایا گەرمە ساردە چیە ئەگەر سارد بوو بێگومان تۆ بە جلێکی گەرم لەبەر کەی. چون دکتۆر ئێستا لەوانەیە هەندێک لە کەسەکان لە هۆڵا وەرزش کەن هەندێک لە وەرزشەکان هەر لە دەرەوە بێ وەکو تۆپی پێ شاخەوانیە بەڵێ ئەمانە. ئەگەر دیقەتی جلوبەرگەکانیان بین ئەوانەی کە شاخ ڕەویەکەن ئەمانە جلوبەرگێکی زۆر ئەستوور لەبەرەکەن ئەمە دوو لایەنی هەیە یەکەمیان بۆی کە گەرمیان بێتەوە دومیان بۆیە گەر بەرکەوتنێ شتێ بۆ عەزێتیان نەبێ ئەوانەی کە تۆپی پێیەکەن تەمان فەقەڕەیەک هەیە ئێمە بیرمان نەچێت لە وەرزشە ئەویش بڕگەی خۆگەرمکردنە تۆ کاتێک کە جەستە و گەرمەکە ئەگەر دقەتی یاریزانەکانی تۆپی پێ بین بەڵێ لە کەشێکی کراوەیە تەمرینەکەن بەڵام پێش ئەوە جلوبەرگێکی تا ڕادەیەک یانی قۆڵدیکی درێژ بلوزێک شتێکی لەوە لەبەر کردووە هەتاوەکو جەستەی گەرمە بێ کە جەستەی چین چین جل لەبەر کەی ڕێک وایە بەڵام ئەگەر هاتوو تۆ لە هۆڵێکات ڕاهێنانە کرد پلەی گەرمەکەی لە نێوان 25 بۆ 30 پلەیا بوو کە پلەیەکی گونجاوە ئەمە پێویست ناکات جلێکی زۆر لەبەرکەی بە حجەتی ئەوەی کە بتەوێ ئارەقێکی زۆر بکەیت و نا تەنها جەستە و گەرم بکە ئاسایە با تیشێرتێکە لەبەرە با نیو قۆڵ بێ زۆر تەبیعی گرنگ ئەوەیە تۆ سەرماو نەبێت لەشت سارد نەبێتەوە کە نەتوانی جوڵەی تر ئەنجام بەی. زۆر باشە خاڵێکی تر زۆر گرنگە ئەویش کە بەس وەرزش کردن نییە تەواوکەری هەیە یانی تەواوکەرەکەشی چییە خواردن و خەوە یانی زۆر کەسمان هەیە یەنە هۆڵەکانەوە کێشێکی زۆر زۆریان هەیە ئەڵێ من ڕۆژی دوو سەعات لێرە یاریەکەم ئاراقێکی زۆرەکەمەوە بەڵام کە لە خۆی کۆڵیتەوە سێرەکەی سەعات پێنجی بەیانیە خەوێت لە خۆی کۆڵیتەوە سێرەکەی نان ناخوا هەتا ئێوارە بەڵام ئێوارە ژەمێکی وا خوات ئەمەنەی تر لە خۆیان کۆکاتەوە چەند گرنگە ئەمە ئەم سێ بابەتە بەیەکەوە هاوسەنگ کەین دکتۆر هەم وەرزش هەم خەوتن هەم خواردن. زۆر زۆر پەیوەندیان بەیەکەوە هەیە توانم بڵێم کاریگەریشیان لەسەر یەک هەیە بە شێوەیەکی زۆر زۆر ڕاستەوخۆ ئەوانەی کە ناخەون یاخود ئەوانەی کە درەنگ نەخەون بەیانیان کە هەڵەسن لە خەو یەکەم شت بڕۆ دیقەتیان بە عەسەبین هەرچی هۆڕمۆنەکانی جسمیان هەیە نەگەیشتووەتە ئەو ئاستی کە بە شێوەیەکی باش ئیش بکات یانی ئێمە کاتێکی دیاریکراومان هەیە کە سەعاتی بایۆلۆجی جسمی ئینسانە لەشی مرۆڤە لەو سەعاتەیا زۆر گرنگە گەر تۆ بتوانی بخەوی بۆ نمونە لە دەی شەوە لە یانزەی شەوە ئەمە لایەنەکانی تر بخەرە ئەو لاوە ئەم کەسە ئیشەکەی چۆنە یا حاڵەتێک یان نەخۆشیەک شتێکی هەیە بەڵام ئەگەر تۆ بە ڕێگە ڕاستەکەیا بڕۆی پێویستە کا بە شێوەیەک بخەوی کە بچیتە قوڵایی خەوەوە ئەوم خەوەش لە چ کاتێکە بەڕاستی پێتان بڵێم لە شەوانە یانی من چ ئیسفادەیە لەوە ئەکەم ئەگەر وەکو جەنابە ئاماژەو پێیا پێنجی بەیانی بخەوم و دوانزەی نیوەڕۆ وەستم خۆ حەوت سەعاتی کردووە ئەمە وەکو ژمارە ئەم حەوتە زۆرە و باشە بەڵام وەکو quality خەوەکەی باش نییە ئەمە ئیتر کاتێکە لە خەو هەڵەسێت بۆ ئەو ڕۆژە بە کاملی مەزاجی تێکچووە یەکێکیش لە حاڵەتە زۆر گرنگەکان بۆ وەرزشکردن لایەنی دەروونی و مەزاجییە، یانی تۆ گەر مەزاجێکی باشت نەبێ وەرزشە بۆ ناکرێت. مەسەلەی خۆراکەکە خەڵکێک هەیە بەڵێ ئەچێ خۆراک تەمرینێکی زۆر زۆر ئەکات بەڵام خواردنێکی زۆریش ئەخوا لە مقابیلا. ئەمە چی لێکات؟ ئەمە وای لێکات تەنها وەکو لایەنێکی تەندروستی کەمێک دڵی و بۆڕیەکانی خوێنی و ئەمانەی ئیسفادە بکەن بەڵام وەکو دابەزاندنی کێش وەکو سووتانی چەوری بۆی دروست نابێ لەبەرئەوەی ئەم لێرە چی ئەسوتێنێ لەولا ئەگەری هەیە بە زیاوە بیخاتەوە شوێنی خۆی ڕاستە. بۆیە باشتر وایە بەڕاستی پلان هەبێت هەم بۆ خواردن هەم بۆ خەوەکەش. باشە دکتۆر وەکو لایەنی دەروونی تا چەند وەرزش کردن سوودمەند ئەبێت لێی و بەتایبەت هەندێک لە کەسەکان لە کەشێکا ئەگەر هەورە بێت ئەگەر هەوا زۆر ساردە بێ ئەڵێ تووشی خەمۆکی وەرزی ئەبم هەرچەند لەوانەیە لای خۆمان زۆر باو نەبێ بەڵام هەیە وەرزش کردن تا چەند ڕێگەیەکی ڕزگار بوونە؟ یەکێک لە خاڵە گرنگەکانی ئەوەیە تۆ لە ڕۆتینێک نەجاتە ئەیا بەڕاستی ئێستا گەر باران ببارێت و هەور بێ دنیا تاریک بێت تۆ هەر لە ماڵەوە بە هیچ شتێک مەکە هەر دانیشە بەڕاستی دڵت تەنگە بێ هەمومان واین ینی حەزمان لە گۆڕانکاریە وەرزش تۆ توانێت ئەم حاڵەتەوە بۆ بکە بە تایبەتی لەو جۆرە کەشانەیە زۆر گرنگە تۆ گەر دنیا خۆر بێ دەتوانی بڕۆی پیاسەیە بکەی جوڵەیەکت تا ڕادەیەک ئەنجام ماوە بەڵام لە کاتێکا کە هەور بوو دنیا تاریک بوو مەزاجی هیچە نەبوو تکایە هەمووتان ڕوو لە وەرزش بکەن لایەنە دەروونیەکە زۆر زۆر سوودی لێ بینی چونکە کۆمەڵێک هۆرمۆنات هەیە لە جەستەی تۆیا لەو کاتەیا دەرەدرێت کە سوڕی خوێنت چالاکە بێت و ڕاهێنانێک ئەنجامەی بۆیە ئەو کەسێک کە تەمرین ئەکا کاتێک کە لە تەمرینەکەی لە ڕاهێنانکردنەکەی تەواو ئەبێت دڵخۆشییەکی هەیە یانی هەست بە خۆشییەک ئەکا کە. تاوان خۆشی هەستە تۆ ناتوانی وەسفی کەی بڵێی ئەوەیە شتێکە تەنها لە دڵی خۆیەتی بۆیە تەنها ئەم کەسانە لەوە تێئەگەن کە خۆیان وەرزش ئەکەن کە ڕۆژانە بەردەوامیان هەیە وەرزش ئەکەن لەبەرئەوەی لە دوای ئەو جوڵە قورسە و ئەو هیلاکیە و ئەو چالاکبوونی سوڕی خوێنە لە دوای ئەوەوە تۆ خاو ئەبیتەوە هادی ئەبیتەوە بۆیە ئەمەش لایەنە دەروونیەکە بێگومان زۆر سوودی ئەبێ بۆی. زۆر باشە لەگەڵ ئەوەی کە ئەم هەموو بابەتانە بۆ وەرزشکردن زۆر زۆر گرنگە زۆر کات هەیە ئێمە لە تەمەنێکی مناڵیەوە زۆر کەسمان هەیە ئەمانەوێ ئامادەی بکەین بۆ وەرزشکردن ئەم مناڵانە تا چەند پێویستە ئەمانیش لە ژێر ڕێنماییا بن چونکە ئێستا بینی دایک و باوکەکان ئەیانەوێ هەر لە مناڵیەوە یانی هۆشیارێکە وا هاتۆتە بەردەم مناڵەکانیان ڕابێنن دکتۆر بەو شێوازەی کە بەڕێزتان هەم مامۆستای زانکۆن هەم وەکو ڕاهێنانێکی وەرزشی تا چەند گرنگە ئاگامان لە مناڵەکانمان بێ دایم ئەڵێی مناڵەکانمان ناسکن یانی چۆن ئاگامان لەو ناسکیە بێ کە بیکەین بە مازولکە و بیکەین بە پتەوی. مەوزوعێکی زۆر باشە وروژان لەسەر ئەوەی کە ئەڵێی مناڵەکانمان ناسکن فعلا ئەگەر مناڵەکانمان ناسک بن چیان بۆ بکەین بۆی بەهێز بن ئایا من ئایپادی بەمێ و مۆبایلی بەمێ یاخود داینێم بەردەوام بە دیار یاریەکەوە بە دیار گەیمینێکەوە یاخود نەهێڵم هیچ شتێ بکا بە حجەتەوەی کە ناسکە مناڵە نەخێر پێویستەکە جوڵەی بەردەوامی هەبێ ئەم جوڵانە کۆمەڵێک وەرزش هەیە تەنها تایبەتە بە مناڵ یانی ئەتوانێت لە ماڵەکەی خۆتا لە ژوورەکەی خۆتا ئەم جوڵانی بۆ ئەنجام بی هەنێک جوڵی تر هەیە توانێت لە پارکەکەی تەنیش ماڵی خۆتا ئەنجامی بی ئەم جوڵانی کە ئەکرێ یارمەتیدەرە لە چی لە گەشەی ئەم مناڵە یانی واکە باشتر گەشە بکات چونکە ڕاهێنانێک ئەنجامیان سوڕی خوێنی چالاکە بێ خوێن بۆ هەموو ماسولکەکانە ڕۆ ئەم خوێنەش پێگاتوە لە خۆراک و لە ئۆکسجین، واکا گەشەی ماسولکەکانی زیاتر بێت. لایەنێکی تر، لایەنی دەروونی و ئینفیعالی ئەم مناڵە، زۆر جار ئێمە مناڵێکمان هەیە شەڕەنگێزە، مناڵێکە بەردەوام حەزی لە ئاژاوەنانەوەیە، من ئەبێ ئەم حاڵەتەی بۆ کۆنتڕۆڵ کەم. ئەم حاڵەتە زۆربەی کات بە چی کۆنتڕۆڵ ئەبێ؟ بە وەرزشکردن، بە جوڵەیەک، بۆ ئەو ئینفیعالە زۆرە، ئەو تاقە زۆرەی کە هەیە لە جوڵەیەکی وەرزشی بەرنامەداڕێژراوە سەرفی کا باشترێکە وەک لەوەی کە بچێت لە مناڵەکەی دراوسێی یاخود لە خوشک و براکەی خۆی بات. باشە دکتۆر وەکو دوا پرسیاری من لە بەڕێزت من بۆیە زۆر پرسیار لەسەر دەرۆکم چونکە خۆم زۆر زۆر پیادەڕەویەکەم دڵنیام بینەرانیشمان زۆریان ئەم با بڵێن وەرزشە ئەنجامەدەن بە پیادەڕەوی بە پاسکیل سواری هەموو ئەمانە کەسانی سەرمابردەڵە زۆر کێشەیان هەیە ئێستا بۆ نمونە من خۆم لە زستانانە دایم کێشەی ئەومەی لە دەرەوە لوتم ساردە وە تەبعەن تۆ مل پێچ کە بەکارئەهێنی ناتوانی باش هەناسە بەی بۆ کەسانی سەرمابردەڵە چار چیە ئایە بۆ نمونە ئەتوانن بەردەوام بن لە دەرەوە؟ ئەتوانێت بەردەوام بێت جەستەی مرۆڤ خۆی خوای گەورە وا دروستی کردووە کە لەگەڵ هەموو بارودۆخەکانا خۆی ڕائەهێنێت کوردستانی خۆمان ئەگەر دیقەت بین هەر چوار وەرزەکەمان هەیە یانی بچینە هەچ وڵاتێکەوە ئێمە جسممان خۆی ڕائەهێنێت تاقلمەکات لەگەڵ ئەو بیئەی کە هەیە بۆیە باشترێکە کەسانی کە سەرمابردەڵەشن وردە وردە تۆ ئەگەر بێت و فەترەیەک داببڕی لە پڕ جەو زۆر سارد دەبێت سەرەکەی ناتوانیت ئەو یانی بەرگەی ئەو سەرما زۆرە بگری بەڵام ئەگەر تۆ هاتوو ڕۆژانە تەمرینێکت کرد یاخود چویتە دەرەوە جسمی خۆت ڕاهێنا لەگەڵ ئەو پلەی گەرمیە ئەو کێشەیە بۆ دروست نابێ زائیدەن ئەو حاڵەتەی تریش کە ئەم مەنتیقەیە زۆر سەرمایە بێ لەبەرئەوەی ئێمە جلوبەرگ لەبەرەکەین جەستەمان داپۆشین جەستەمان گەرمەکاتەوە ئەکرێت تا ڕادەیە دەستکێشێ لە دەستکەین بۆی دەستمان سەرمای نەبێت ئەکرێت ماسکێک شتێک ببەستین بۆ دەموچاو بەڵام ئەمە حاڵەتێکیان خود بڵێم حەلێکی باش نییە میسالی نییە بۆ چونکە تۆ هاتی دیسانەوە خۆ پاراستەوە لەوە نەخێر بەڕای من تۆ بڕۆی مواجهەی ئەو سەرمایە بکەیتەوە جەستەی خۆ ڕابێنی لەگەڵیا ئەمڕۆ دوو دەقە بەیانی سێ دوو بەیانی چوار وردە وردە تەواو ڕایت لەگەڵیا. دەستەکانت خۆش بێت دکتۆر سپاس بۆ ئامادەبوونێ بە هیوای ئەوەی کە ڕێنمایەکانی بەڕێزت بتوانین و کەسانەی کە هەموومان بە گشتی وەرزش ئەنجامەین جێبەجێکەین دووبارە سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس بۆ دەستت خۆش بێت جەنابیشتان. سپاس.